I'm just gonna hurt you. Really, really bad. سلاح های ورتن لبی هورانی خوشویز گراین اولادن. باسی اکسس کنترول لیست کن لجوری دومیان که اوت من ایم لوانی پوانکانی پیشوت را باسی ستاندرد نمبرد من کرو حتا با پیر رقم بو. استا باسی نیمکه ناکین سرطا اچین باسی چونالای باسی اکستندد و حتا اکستندد نمبرد اکسس کنترول لیست و حتا اما دوم جور یکی اما باس یکین با چی و باس من کرد چون که یکم جار باسی نمبر من کرد بو نمبر من باس کرد نمبر باس یکین دو اچین اصر نیمکه نیمکه آسان تره بیو کاتا این خواره و اکستندد اکسس لیست اکستندد و حتا زیاد کراو رقمی نمبرکی لصاب و صو نونوه چون ستاندارده که بوی راوتره که لیتیب گه که همه اکستنده یخو ستاندارده اوه لچون اللی تا نونو من بکاره نه لیکو تا نونو جاواز یکی تر لستاندارده ستاندارد چی بو؟ یعنی اکستندد نمبر و لگل ستاندارد نمبر جاوازه که هم چیه؟ لی استاندارده تنها آی پی که کمانود بلوکی که همو خزمت گزارگانی بلوکه کرد بلام لی اکستنده ده او اتوانی تو نتورک یک سب نت لیره ابو بورن او هست یک امانه ابو بورن او اتوانی نتورک بلوکی سب نت یک خود هست یک ام هستا ل خزمت گزاری که لی قطع که بو نمونه علی اگر کمپیوتر ویستی وبسایت یاب کاتوا او نه اتوانه بلام اگر ویستی بو نمونه فایل داونلود که او اتوانه یعنی او مرج دینه و مرج ام مینا ام اکسس دیسه که درست یکن کلوز تو ده سورس و حتا للای سورس ها که ده یعنی خزمت گزاری که من بس من چیه که این بالای خزمت گزاری خزمت گزاری که اف تی پیه اس تی تی پیه اس تی تی اس و اس تی تی آر اچ آر آر اون سرا بورن ای سی ام پیه ای پیه هر شتی که تره که و اعتبا بینو سری سر و لیره ده ایمه با نمونه روژانه بزیادتر باسی که علی رده ام کابرایا اصایشه لحولی ردن راو که تی با نمونه کسی بوده بنایی با نمونه فرمانو اکسی زیسته که اگر دینای فرمان بو او همو سر دابی اکسی زیسته که اگر دینای فرمان بو هموی یعنی هر اکسر علی برو رو لچو هاتوی بگره رو بوی اکسس زیست که به رقمی که بینیم سرتا هر رقمی که دمی ل چون الله ل صتواتا صونونو بون من مصات یادمی یا خود صویا که دمی نه اکی لی هنم اکسس زیست که اما عسایش یا خودم کسم با حرسالی و اکلی و بازگاه پاریزه لیست که پی بون من عال دینای فرمان اگر لا سولیو هاتبو و ریشی هبو بو نمونه مرجع سری که هست یا مرجع که الله اگر فرمان لسلمانی و هاتبو او اگر ریشی شی هبو نتوانه بیت جوره اگر فرمانی که تر لسلمانی و هاتبو بو نمونه لچمچمال و هاتبو یا خود لکرکوک و هاتبو و ریشی هبو اتوانه بچه تجربه چون که لسلیمانی و ناتو به مرجکانی تده با کردی یکی زیادتر تفصیلی پیدا فلتر کردنه که تفصیله یعنی بونم نالا فرمان و او نیه بلای هرچی فرمان ناو بو ناتوانه بیتا حولی رو یا خود بونم نا علی دینای علی اگر بیوید بچیت با دهوک بونم نا دو هک واتا هر کاتی علی ناویک ویستی بیه اگر بیوید بچه با دو هک دو هک همه که لیره دا دامانو اگر ویستی بچه با دو هک اوه رگ قطع بچه ملا هاو لیره دامانو ولی اگر ویستی بچه با اربیل اوه اطوانه بچه تا جوره و که واتا ایما ام کابرایا
خزمەتگوزاریەکان ینی بۆم بەچمە بەستێکاتەوە. خزمەتگوزاریەکانیش کە سرویسە ئێمەمانە سرویسەکان HTTP-ە بۆ نمونە HTTPS-ە بۆ نمونە FTP-ە ICMP-ە کە پینگە تێلنێتە تێلنێت IP-ە بۆ نمونە TCP-ە UDP-ە ینی تۆ توانی بە پێی پۆرتەکان پۆرتەکانیش سینتاکسەکەی باسەگەن لەوانی داهاتووە بە پێی پۆرتەکان تۆ ئەتوانی ئەم خزمەتگوزاریانە لێ قەتەکەی بانی بۆ نمونە ئەگەر کەسێکت بیوێ وێبسایت نەکاتەوە بەڵامش ئەوانی تر بکاتەوە ئەتوانین، بەڵام ئەگەر ئەمە ئەگەر ستاندارد بێ ئەگەر دینایت کرد ئەوە هەموویان یەک زەربی گەورەی پیاهێنێ. بەڵام ئەگەر ئێکستێندت بوو جیاوازیەکەی ئەوەیە ئێکستێندت ئەگەر ئێکستێندت بوو بارەزووی خۆتە بۆ نمونە ئەمەی لێ قەتعەکەی ئەوانی تری بۆ نمونە ئەڵێ با هیچ کێشەی یاخود بۆ نمونە ئەڵێ تێڵنێتی لێ قەتعەکەی بەم شێوازەیە ینی تۆ نمونە خزمەتگوزاریەکی دیاریکراوی لێ قەتعەکەی ئەتوانی خزمەتگوزاریەکی لێ قەتعەکەی ئەتوانی بۆ نمونە وە گوتمان بیێ بۆ چ شوێنێ بۆ نمونە وە گوتمان نمونەکەمان هێنایەوە ئەگەر بڕوا بۆ دهۆک ئەگەر بڕوا بۆ دهۆک ئەوە ڕێگە پێدراو نیە، بەڵام ئەگەر بچێ بۆ هەولێر ئەوە ڕێگە پێدراوە سەیرم مەرجەکە یاخود بۆ نمونە ئیتر بۆ پێی ئەو مەرجانەیە کەواتە فلتەرکردنەکە پشت بە IP لە چۆ هاتووە سۆرسەکە بۆ نمونە لە سلێمانی و هاتووە بۆ چۆ چێ ئەتوانی ئەوەش فلتەرکەی وا بە پێی پرۆتۆکۆڵەکانیش ئەتوانی فلتەریان کەی. لەوانەی داهاتووە سینتاکسی ئەکستێندت نەمبەر ئەکسس کۆنتترۆل لیست باسەکەین و وەکە چۆنایییە و بە تەفسیری باسێکن ئینشاءەڵا. تاوانەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.